وەڵی زۆر وریان، زۆر دڕێن بۆ شەوانتر، بۆ ناو پەلەوەرۆشێت، بۆ بان سەربان، بۆ جوانی، بۆ هەموو شتێکە بن. خۆمانە ڕسن توڵی خۆمانە. ئارە وەڵا خۆمانە دروست کردووە، ئەم ڕێگە توڵێمان دروست کردووە. وەڵای تر توڵی کوردی خۆی جاران گەورە بوو، تر کەوتینە ڕەسەن بچوک بچوکتر، وردە وردە حەجمیان بچوکەوە کرد. تایبەتمەندی ئەم سەگانە چییە؟ وەڵی زۆر وریان، زۆر دڕێن بۆ شەوانتر، بۆ ناو پەلەوەرۆشێت، بۆ بان سەربان، بۆ جوانی، بۆ هەموو شتێکە بن، بۆ ناو باخوشێت. بۆچی بەخێویەکەن؟ وەڵای ئەمە بۆ خۆشی خۆمان و بۆ بان سەربان و بۆ ناو هەدیقەم شتانە. ئێمەش ئەو دەمە دەڕیان لە چییە؟ وەڵای ئاوا دەمەوەرن. ئارە وەڵا. وەکو چی بەکاریانێنی؟ ژیان؟ وەکو چی بەکاریانێنی؟ وەڵای وەکو جوانیەکە، وەکو ئەوەی کە بە کەڵک دێن، زۆر وریان نەدیوە چدام قەڵەباڵغیاچیەکەن. ناویان هەیە؟ ئەمە ناوی ئاگرین، ئاگرینە. ئەمە ناوی ئاگرینە. بەڵێ، ئەویان توڵە بەزەن، ئەویان خاتوونە و تر زیوەیە و شەش توڵم پێ شەش. ئارە وەڵا، چونکە لە یەک ڕەسەنن. بەڵێ، ئەوە باپیریانە، ئەویان باپیر هەموو توڵەکانە. ئارە وەڵا، ئەمانە کوڕی ئەوەن. حەجمەکەشی هەر ئەو حەجمەیە؟ لەوە گەورەتر نابێتەوە، ئەوە ئاخرەتی لەوە وەستێ.